هاوپەیمانی هیوا هەمووان بێهیوا دەکات یان دەبێتە سوپرایزی هەڵبژاردن. چێن ئەوانەی دەیانەوێت هاوپەیمانی هیوا دروست نەکرێت و لە پێناو بەرژەوەندی شەخسی بەرەی ئۆپۆزیسیۆن کەرت بکەن. نەوەی نوێ بۆ لە هاوپەیمانی هیوا کرایە دەرەوە و لەگەڵ گۆڕان بەڵێنی چەند کورسیان پێدراوە. سەرڕای ململانەکان بەڵام دوجار یەکێتی بە حزبێکی دووسەرەوە خەریکە پێگەی خۆی بەهێز دەکاتەوە و ئامادەی هەڵبژاردن و هاوپەیمانی دەبێت لە ئاستی عێراق. پارتیش لەگەڵ شەڕی دوو ئامۆزاکەشدا بەڵام وا کابینەی داهاتووی حکوومەت یەکلایی دەکاتەوە. لەو نێوەندەدا ئەوەی لەو پەڕی شێواوی و دابەشبووندایە بەرەی دەرەوەی دەسەڵاتە. سولی تایمز زانیویەتی یەکێتی دەیەوێت وەک گۆشتی خێر کورسیەکانی سنووری پارێزگای سلێمانی دابش بکات لە نێوان خۆی و ئەو هێزانەی دەچنە ژێر هەیمەنەی لە بەغداد. بۆ نمونە بەڵێنی بە بزوتنەوەی گۆڕانداوە 3 تا 4 کورسی بۆم سۆگر بکات ئەمەرجێ ئەندامانی فراکسیۆنی گۆڕان لە بەغدا کە لە هاوپەیمانی هیوادان لەگەڵ گۆڕان بەشدار بن یان خۆیان هەڵ نەبژێرنەوە. ئەوەش بۆتە یەکێک لە گرفتەکانی بەردەم پێکهێنانی هاوپەیمانی هیوا ئەوەی بەشێک لە ئەندامانی فراکسیۆنی گۆڕان لەگەڵ دروستبوونی هیوانین و پێیان وایە لەم قۆناغەدا بکشێنەوە. هەروەک پێشتریش هۆشیار عەبدوڵڵا لە چاوپێکەوتنێکی داڕایگەیاند خۆیان هەڵ نابژێرنەوە بەڵام بەشێکیان فراوانکردنی هاوپەیمانی هیوا بە هەنگاوێکی گرنگ دەزانن بۆ کوردستان ئەگەر خۆشیان کاندید نەبن. لەلایەکی تریشەوە کێشەی نێوان کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامیە لەسەر بازنەی هەڵەبجە کە جێگە نفوسی هەردوو حیزبەکەیە. کۆمەڵ ئەحمەدی حاجی ڕەشید و یەکگرتووش موسەنە ئەمینی پێشنیاز کردووە بەڵام لەو بازنەیەدا تەنیا 3 کورسی هەیە دوانیان بۆ پیاوە و یەکیان کۆتای ژنانە. بەبێی هەڵبژاردنەکانی پێشووی 2018 لە هەڵەبجە یەکێتی پلەی یەکەم و گۆڕان پلەی دووەم و کۆمەڵ سێیەم و یەکگرتوو چوارەمە بەڵام کاندیدەکەی یەکگرتوو کە موسەنە ئەمین بوو لەو شارەدا نزیکەی 3000 دەنگی بەدەستهێنا بوو لە کاتێکدا ئەحمەدی حاجی ڕەشید زیاتر لە 8000 دەنگی لەو بازنەیە بەدەستهێنا. هەرچەندە لەلایەن پەرلەمانتارانی سەربەخۆ و فراکسیۆنی ئایندە پێشنیاز کراوە یەکگرتوو کاندیدێکی ژن لە گەرمیان یان ناوەندی سلێمانی دیاری بکات و لە بازنەکانی تریش کاندیدی هەبێت. بەڵام بەپێی زانیاریەکانی سولی تایمز بۆنی ئەحمەدی حاجی ڕەشید لە هەڵەبجە پێگەی کاندیدەکەی یەکگرتووی خستۆتە مەترسی و ترسیان هەیە لە سلێمانی هیچ کاندیدێکیان دەرنەچێت. بەم هۆیەوە تا ئێستا یەکگرتوو ئامادە نییە بۆ پێکهێنانی هاوپەیمانی هیوا لە هەڵبژاردننی داهاتوو بەهۆی کێشەی هەڵەبجەوە. لە لایەکی ترەوەنەوەی نوێ چەندین هەوڵی داوە بۆ بەشداریکردنی لە هاوپەیمانی هیوا بەڵام زۆرینەی ئەندامانی هیوا ڕایانگەیاندووە متمانەیان بەسەرەوەکینەوەی نوێ نییە و بەهێزێکی ڕەسەنی نازانن چونکە بەشێکە لە گەمەی دەسەڵات بە ناوی ئۆپۆزیسیۆنەوە. سولی تایمز زانیویەتی یەکێتی پێشنیاری یەکی کورسیەکی بۆنەوەی نوێ و یەکگرتوو کردووە ئەگەر هاوپەیمانی هیوا پێک نەیەت و لەگەڵ ئەو تەنسیق بکەن. لە هەولێر و دوهۆکیش یەکێتی دەیەوێت بە تەنسیق یارمەتی گۆڕان و یەکگرتوو بدات و ئەوانیش لە کەرکووک هاوکاری بکەن بەڵام پارتی بەنیازە لە ڕێگەی تەزویری منەظەم ڕێگری لەوە بکات یەکێتی کورسی زیادە لە دوهۆک و مووسڵ بهێنێت. تا ئێستا گفتوگۆکان نەگەیشتوونەتە بنبەست و چەندین بژاردە لە بەردەم هاوپەیمانی هیوادا هەیە لەوانە فراوانکردنی بەرەی هاوپەیمانی بۆ کەسایەتی و هێزەکانی تر و پێکهێنانی هاوپەیمانی لە ئاستی عێراق و تێپەڕاندنی سنووری لۆکاڵی کوردستان. بەڵام بەم دابەشبوونەی ئێستای ئۆپۆزیسیۆن و ئەبوونی حیزبی ساختە و کاندیدی سێبەر لەگەڵ نەبوونی ویستی خەڵک بۆ بەشداری لە دەنگدان ڕەنگە ئەنجامەکان چاوەڕوان نەکراو بن بە تایبەت ئەگەر بەرەیەکی یەکگرتووی ئۆپۆزیسیۆنی ڕەسەن بەرامبەر دەسەڵات بوونی نەبێت.